سڵاوتان لێبێ ئازیزان و خۆشەویستانم، بەخێربێنەوە لە ڤیدیۆیەکی نوێ. لە ڤیدیۆ جارەماندا ئەو trailer ەی دوێنێ شەو کە لە State of Play God of War بڵاو کرایەوە بە تەواوەتی شی دەکەینەوە، وێنە بە وێنە شی دەکەینەوە لەگەڵ ئێوە. با دەست پێ بکەین بزانین. Everyone keeps secrets. ئادرێس دەرێ هەمووان نهێنیەکیان هەیە کە دەیپارێزن. دەرێ چەند هەندێک جار لە بۆی کە بتوانن ئازیزەکانیان، ئەو کەسێک کە لەلایەن ئازیزە بیپارێزن، ئەو کەسێک کە خۆشیان دەوێت بیپارێزن. لەباندی پێویستە نهێنیەکەش بپارێزن. نهێنی بهێڵن. I know you. ئەوە تیرە هەڵە نەبم God of War ی میدگاردی، ئەوەش کە خۆی گیرا بوو لە trailer ی پێشتر کە بینیمان گیرا بوو. ئێستا کرێتۆس ڕزگاری کردیە و ئەو قژە نازانم ئەو زنجیرە چییە بە پرچیوەیە بە پشتی بە چییە دەبڕیتەوە بە Blade of Chaos ەکەی خۆی، شمشێرەکەی. ئەجە تیر پێی درێتن ئەمن دەزانم ئەتوو چی. God killer. بکوژی خوداکان، بکوژی خودای What is it you want? دەرێ ئەتوو چت لە من دەوێتن؟ چت پێویستە لە منەوە؟ From me? Is it a god of دەڵێ هاتووی بە دوای God of War ی، بە دوای خواوەندی جەنگ؟ war? چونکە هەردووکیان God of War ن. کرەیتۆس هی mythology یۆنانیەکانە، بەڵام تیر هی میدگاردیە. You came to find. You don't really want war. دەڵێ ئەو کەسی کە لە پشتی دەرگاکەی کاترێس دێ دەرگای لێ بکاتەوە چی پێ دەرێتن باترێسی درێ دەزانمە تو کە ناتەوێت شەڕ ڕوو بداتن، جەنگ ڕوو بدات. Do you, Kratos? درێ تو کرەیتۆسی؟ All that blood. دەڵێ تەبعەن بە هەندێک بیگەڕێن ئەوەی کە لەسەر دیوارەکە زانی چییە. وێنەی ئافرەتێکە لێرانە کە لە چاو ئەوانە زۆر زۆر زەبەلاحە. ئەو لەوانەیە مەبەستی دایکی ئاتریەسی بیتن، لۆی هەیە سوپای ئەو بیتن. ئەوجا لەوانەیە کە ئاتریەس کە بە لۆکیش ناسرایە، کە بە خۆشی لە ئێستا تاکە زەبەلاحەکە مایتەوە، هەرچەندە حەجمی گچکەیە بەڵام لە نەوەی زەبەلاحەکانە کە داچی یەک بووە لە زەبەلاحەکان کە مایتەوە، لەوانەیە ئەو سوپایە بە دوای ئەو بکەون. ئەوجا بزانین ئەو سوپایە مایە یان نا، هەتاوەکو ئێستا هیچ ئاشکرا نەکرایە. All that blood. دەڵێ ئەو هەموو خوێنەی کە لەسەر دەستتە، دەستەکانتە. On your hands, on your دەڵێ لەسەر دەستی کوڕەکەشت، دەستەکانی کوڕەکەشت. son's hands. What is it you will not دەڵێ چیە پێم ناڵێت و کرێتۆس پێ دەڵێ ئەو چ شتەکە کە لێم دەشاری و پێم ناری. ئاتریەسیش چی پێ دەرێتن؟ دەرێم ناتانم قسەی دەربارەی بکەم، ئەی ناتان پێ دەبێت. But I just need you to trust me. بەس ئەم پێویستە کە تو باوەڕم پێ بکەیت. We follow your every whim. دەرێم بە دوات دەکەوم، ئێمە بە دوات دەکەوین. ئەزم مەبەستی ئەوەیە کە ئایا لەگەڵ تیری بە دوای دەکەون یان یارمەتی ئەترێسی دەدەن، چونکە ئەو جارە پێشڕەویەکەیان دەدەنە دەست ئاترێسی بەپێی ئەوەی کە باس دەکرێتن، کە دەڵێ ئێمە دوات دەکەوین لە بۆ هەر شوێنێک بیتن. But you don't believe in بزانین ئەوەی لەسەر دیوارەکە بزانە لێرانە، هەروەک دەبین لێرانە ئەو بە لەوانەیە ئەم شکم وایە کە ئۆدن بیتن. ئەوەی کە لە دەرگاکەشیدا هەستم کرد کە ئۆدنە کە قسەی لەگەر ئاترێسی کرد. وەروها لێرانەش هێمایەکی شێوە ئەستێرە هەیە، ئەو لقانە نازانم چییە. لێرانەش بزانە و دەرگایە دەبی مانایە چێوی ئەو زەریا مەبەستی ئاتریەسە یان کرەیتۆسە. لێرانە گورگەکە بە دوایان کەوت، بە دوای کەوتیە، باز دەداتن لە بۆ شوێنێک نیوەی جسمی دیارە گورگەکە. ئەو دوو گورگە گەورەکەنە کە سکوڵ و هێری شتێکی ئەو هەیە ناویان، کە یەکەچیان پێویستە لە کاتی ڕاگنارۆکی کە مانجی دەگریتن. لێرانەش ئەوە پێدەچی بە میدگاردی دەچیتن کە جیهانەکە ئاوەکەی لێ دەڕژێتە خوارێ، وەچی ئەوە کە ئەوانی کە دەنێ زەوی تەختە. دڵتان خۆش بیتن، لێرانە شتێکی وا پێشان دەدا. ئەو دارەش، ئەها ئەو دارە بە بیرتان دێ لە بەشی پێشتر، لە بەشی God of War ی 2018، کاتەکە گەشت دەکرد لە ناو جیهانەکان، دەرگاکان کە دەکراوە لە بۆ ناوەندی دەرگاکان دارەکە بوو. پێ دەچی مەبەستیەوە بیتن دەرگای هەموو جیهانەکان، چونکە بزانە لە پاشەویش ئەستێرەش پێشان داتن دوایە دێتە سەر ئێرانە. ئێرانە ئەوە عەلاماتی هەموو جیهانەکانە، هەر نۆ جیهانەکەیە. نوێ دێ چەندە؟ نۆ لۆگۆیە، یعنی دەبی هەر نۆ جیهانەکەیە کە پێشتر چاریان پێنج جیهانمان لەبوو بۆوە کە چوینە ناوی. ئەو جارە تەواوی جیهانەکان لە بۆ دەبتەوە، سەفەر لە بۆ هەموو جیهانەکان دەکاتن. Any of it. مەبەستەکەی لەوەیدا پێدەچی ئەو کارەکتەرەش کە دروست کرابوو لە سەوێنەکەی یان کرێتۆسە یاخود ئاترێسە. دەڵێ دڵنیای لەوەی بە بابی دەرێ دڵنیای لەوەی کە دەتوانانی لەگەرم بی، ئەویش دەرێ لەگەڵ دەمینێم و هەر شتێک ڕووداتن پێویست ناکات و بپارێ. Because all that matters is that you are safe. دەڵێ گرنگترین شت ئەوەیە کە لە لای من کە ئەتوو هۆکارەکەشی ئەوەیە کە ئەتوو بە سەلامەتی بمینێ و کرێتۆس زەهاب بە کوڕی دێت. But that's not all that دەڵێ بەڵام ئەو هەموو شتێک نییە. matters. Who's keeping you safe? دەڵێ چێ ئەتووی دەپارێزی، چێ ئەتووی بە سەلامەتی دێت. I do not need you to protect me. دەڵێم پێویستم بە تو نییە کە تاوەکو بمپارێزی. You sure about that? Pretender God! Pretend بزانە لێران دەرێتن. You sure about that? You sure about that؟ دەرێ دڵنیای لەوە؟ ئەو Pretend دوو کەسەش دێن دەڵێن pretended God، واتە خواوەندی ئامادەکاری. God! باشە ئامادەکاری لە بۆ چ شتێکی دەکەن؟ ئەو شوێنەی ئێستا شەڕی لێ دەکەن چ شوێنەکە؟ ئەو پێ دەچیتن دەرگایەک بی لە نێوان جیهانەکان، لە ڕێگایان لە بۆ سەفەرکردن لە جیهانەکان، لەو دەرگایەی یانی لەو شوێنەی بمینێنەوە هجوم کەنە سەریان. ئەم وای لە بۆ دەچم چونکە تەمەشاکەن هیچ شتێکیان لە چاردەوری نییە، تەنها ئاسمانێکی سۆر و شین نەبیتن، وەکو گەردوون وایە. لێرە چ دەرێتن؟ دەرێ for the all father، لە بۆ هەموو باوکان. The old father! Death can have me. کرێتە زۆر بە When it burns me. دەرێ کاتێک مردن ئەمنی بەدەست دێنی، ئەگەر بتانی بەدەستم بینیتن. دەڵێ مردن ئەو کاتەی ئەمنی دەبیتن کاتەگەر دەتوانی بەدەستم بینی. خۆتان دەزانن کە نەفرینی ئێریسی کە لە بەشی یەکەم God of War کاتێک ئێریسی کوشت، نەفرینەکەی لەسەری ماوە کە بە هیچ ناچ ناتانی بمری، وەکو نەفرەتێک لەسەری دەمینێتەوە، نامریتن، نەمرە. لەبانش لە بەش سێم کاتێک ویستی خۆی بکوژیتن نەیتانی. ئێرانەش زۆر بە هێڵهایمی دەچی کە لە God of War 2018 کاتێک کە دۆزەخ، کاتێک چوین کە دڵەکەمان هینا لە هێڵهایمی. What do you even وەروە دیقەتی هۆشتاندا کە زۆربەی ڤاڵکیریەکان بە دیار دەکەون ئەو جارە. پێدەچی ڤاڵکیریەکان ئەو جارە بۆچی بەشی پێشتر ئەوە نەبی کە بەخۆت بچی شەڕیانەکە بکەی، بەخۆیان لە هەموو شوێنێک لە بۆت دێن، لەوانەیە بە فەرمانی ئۆدنەوە شتەی بکەن ئەو جارە. دیسانەوە کابرایە قسەی دەکرد کە گوتمان لەوانەیە ئۆدن بیتن، 100% دڵنیا نینە، کە دەڵێ بە کرێتۆسی دەرێتن درە تو چ دەزانی لەسەر خواوەندێتی؟ know of godhood? بزانە لێرانە دژمنی تازەشمان بە پێیا بەو جیهانەش پێ دەچتنەوە غاباتە کە یا میدگاردە کە بەخۆی درژ غابات و شتی زۆر بوو، یانش دەبی جیهانەش کەوی، چونکە دژمنی نوێش تێدایە. In your lifetime, دەرێ لە هەموو ژیانتدا has anyone ever worshipped you? Ever prayed to you? Can you even imagine? دەرێ can you. Even imagine that kind of love? دەرێ قەت وێنایەوەت کردیە کە وێنای هیچ هۆکارێکت خۆشەویستیت کردیە؟ That kind of love? No! دەرێ نەخێر. You don't care about anything beyond دەرێ هیچ yourself. شتێکت بەلاوە گرنگ نەبووە بە کرێتۆس، دەرێ Beyond جگە the لە monster خۆت. who kills تەنها without لە cause. پشتەوەی دڕندەیەکە کە هەر دەکوژی و دەکوژی و دەکوژی و دەکوژی. مەبەستی کرێتۆس ئەو جیهانە بەختە پێدەچیتن پێشی ڕاگنارۆکێ کاتێک دەیەوێ، یعنی نزیکە لەوەی کە ڕاگنارۆک هەڵگیرسێ. ئۆه هۆ هۆ، ئەو گورگانەش سکوڵ و هێرینەوە بزانم ناوەکانیان بزەبت نازانم ناوەکان بە جوانی دەرم یاخود نا، بەڵام بەخۆی هۆکارەکەی وایە کە لە چیرۆکەکانی میدگارتی وایە، ئەفسانەکە دەڵێتن یەکێک لەوان کە مانجی دەگریتن. ئێستا ئاتریاس Fate only binds you if you let it. ئەو خۆر گیرا مانجی ئەو نیشانەی پێشی ڕاگرت، بەڵام ئەو ڕۆژە لەبەر چ کاتەکە تیرەکەی هاویشت ئاتریاس بەر بۆ ئەو مانای وای کە ڕاگنارۆک پێویستە مانگەکە Do what is necessary. Do not is necessary. Not because it is written. پێویست نییە. چیگۆ؟ What is necessary. ئەوەشە تا ئێستا لێی دڵنیا نینە کە چییە ئەو ئافرەتەی ناو ئاوێ، کارەکتەرێکی نوێ بەڕای من، چونکە تا ئێستا نەمدیت لە God of War ی پێشتر. Not because it is written. دەڵێ نەک باسی ئەوەی کرد کاتێکە لێرانە تیرەکەی داوێتن، دەرێ چارەنووس وەکەوە دەڕواتن ئەگەر لێی گەڕی، ینی هیچ شتەکی نەبکەی وەکەوە دەڕوات کە نووسرا. If you let it. وەکەوەی کە نووسرا. دەستی ئەوە. Because it is written. بەڵام ئەو شتانە نەنووسرا، لێرانە قسەکەی تەواو دەکات. ها دیقەتیەوەتان دایە لێرانە؟ It's written. سانە ئەو دڕندەیە تا ئێستا نازانم ئەو شتەکی نوێیە دیار دەکەویتە. بزانە لێرانە تیر شمشێرەکەی کرەیتۆسی لەدەستە، زنجیرەکە هەرچەندە لە دەستی کرەیتۆسیە، بەڵام لە دیمەنی پاشتر کاتە کرەیتۆس شەڕ لەگەر ثۆڕی دەکاتن، تەمەشاکەن هیچ ئەوەشی پێ نییە، زنجیرێکی شمشێرەکەی لەدەستی نەمایە. یان لەبەرەوەی کە شمشێرەکەی بەکاردێنیتن ئەو کاتی دێتەوە دەستی هەروەکو بەشەکانی پێشتر، یاخود شمشێرەکەی بە دایتە تیری تیر شەڕی پێ دەکا، چونکە لەبەر چێ ئەگەر نا کرێتۆس بە شمشێرەکەی بەرامبەر ثۆڕی شەڕی ناکا، یانیش هۆکارەکەی ئەوەیە کە بە تەورەکەی شەڕیگە دەکا، چونکە هەردووکیان بەفرە، بەفر و بەفر لەگە یەک نابیتن. لە بەشی پێشتر ئەمە ئاگرمان بەکاردێنا بەرامبەر بەفری لە هێڵهایمی، بەڵام لێرانە ثۆر ئیوی بەفرە، ئی کرێتۆسیش تەورەکەی بەفرە. لەوانەشە لە بەوەی بیتن کە چەکوچەکەی ثۆڕی بەقوەتە سحرە، لە بەیاندێ ئی ثۆڕیش چکە لەلایەن ئەو جادوگەرەکانەوە دروستکرایە، لەلایەن قەزەمەکانەوە بە تایبەتی لێیان دروستکرایە، لە باندێ لەوانەیە ئەگەری. We will make our own. چ دەرێتن لە کۆتایی؟ دەرێ ئێمە خۆمان چارەنووسی خۆمان دروست دەکەین. destiny. شەڕێکی گەرمش ڕوو دەدا لە بینیان. لێرانە ژۆش کڵاوەکەی سپارتانیە ئەگە دیقەتتان نەدایە، لێرەش ئەوەش ئەو پولەکانە وە سەرپەنتە پێدەچیتن، مارە گەورەکەی جیهانی میدگاردی کە لە بەشی پێشتر تێدا بوو. چاوەڕوانی یاریەکە بن ئینشاءاللە، هەوڵ دەدەین لە یەکەم ڕۆژی بەردەستبوون یاریەکە تاقی بکەینەوە. هیوادارم سوودەکتان لێ بینی بیتن، لایک و subscribe تان بیر نەچیتن. هەتا ڤیدیۆچکە و کاتەشکە بە خواتان دەسپێرم، خواتان لەگەڵ.